بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. خوایە بۆ خاتری گەورەی خۆت ئەم دەرسە و تەواوی دەرسەکانی ترمان لێ قبوڵ کە، ئەم دەرسانە بکەرە ڕووناکیەک لە دنیامانە، دڵمانی پێ ڕۆشن کەرەوە، لە گۆڕەکانمانە گۆڕەکانمانی پێ ئاوەدان کەرەوە، لە بەهەشتا پلەمانی پێ بەرز کەرەوە یا ئەکرەم الاکرمین. عیلاج چارەسەری حرص و تەماع، ئەم دوو شتە لە چیەوە چارەسەر ئەکرێ؟ دوو هەڵەی گەورەی ئینسان، زۆر خەتەری گەورە لەسەر ئینسان کە بریتە لە عیلاجی حرص سووربوون، لەگە عیلاجی چارەسەری تەماع و تەماعبوون بەوەی کە لە دەستی خەڵکە. والدواء الذي تكتسب به صفة القناعة، و ئەو دەوایی کەوا ئەتوانی قەناعەتی پێ بەدەست بێنی چ دەوایەک؟ دوو جۆر دەوامان هەیە لە طبی کۆنە، دەوای بەسیط لەگەڵ دەوای مڕەکەب. دەوای بەسیط ئەو دەوایە کە تەنها لە خودی خۆی یەک شت دەواکە دروستەکەی. مڕەکەب چەند شتێک تێکەڵ ئەکەی ئەبێتە دەوا، ئەبێتە چارەسەر، ئەبێتە دەرمان. زۆرینەی دەرمان مڕەکەبن، کەمێکی هەیە بەسیط بن، ئیلا مەگەر نەخۆشیەکە زۆر زەعیف و سادە بێ، ئینجا بە بەساتە ئەتوانی مەسەن دەرمانێکی بۆ بگریتەوە لە یەک جۆر. ئەگەنا دەرمان گرتنەوە هەمیشە لە چەند جۆرێ بووە، لە تێکەڵکردنی دوو مادە مەسەن عیلاج پەیا بووە. ئەفەرمێ اعلم أن هذا الدواء مركب من ثلاثة أركان. ئەم دەوایە مرەکەبە، سادە نییە، بەسیط نییە، لە سێ ئەسشتی ئەساسی پێکهاتووە. ئەو سێ شتە بریتیە لە چی؟ سەبر، علم، عەمەل. تۆ دەوایەک وات لێ بکا حەریز نەبی و سوور نەبی لە ئەو کاروبارانەی جێبەجێ ئەکەی، یا بە زمانی کوردی پەتی بڵێم هەڵپەکار نەبی، لەگەڵ ئەوەی تەماعت نەبێ بە ئەوەی کە لە دەستی خەڵکایە، ئەبێ دەوایەکی بە قووەت بێ. بۆیە سێ شت ئەبێ زۆر ئارامگر بی، علمت زۆر زۆر بێ، عەمەل و کردەوەشت زۆر باش بێ. ومجموع ذلك خمسة أمور، کۆکردنەوەی هەموو ئەمانەش ئەگەر بتەوێ ئەم سێ دەوای و دەستکەوێت لە پێنج شتە، بە پێنج قۆناغ ئەمە دەستگیر ئەبێ، سەبر و علم و عەمەل دەستگیر ئەبێ. یەکەم دانە الاقتصاد في المعيشة، دەست پێوەگرتن لە مەسائلی ژیانە، مەعیشەتە، گوزەرانە، دەست پێوەگرتن. والرفق في الإنفاق، زۆر نەرمی نواندن لە مەسەلەی بەخشینە، لە عەیشە بۆ خۆت دەستپێوەگرتن بۆ بەخشین دەستکراوە. فمن أراد القناعة فينبغي أن يسد عن نفسه أبواب الخروج ما أمكنه، ئەو کەسەی بیەوێ کە قەناعەت بکات ئەبێت دەرگاکانی چوونە دەرەوە لە بازنەی قەناعەت لە خۆی با بڵێن دابخا. طبعا ئینسان لە چیەوە یعنی قەناعەتی بۆ یعنی لە قەناعەت لە دەست ئەدات و ئەڕوا لەوە کە بەم تۆزەی خۆی ڕازی نییە، سەیری زیاترەکە، ئیتر قەناعەتی نامێنێ. یەکێک لە هۆکارە بەقووەتەکان ئەوەیە کە چاوی غێر نەبینێ. ئینسان ئەگەر بچێتە گەڕەکێکەوە، گەڕەکە زۆر فەقیر هەژار بن، هەژار نشین بێ مەنتیقەکە، ئەم لە خۆیەوە هەست بە نیعمەتەکە، با ئەمیش هەژارە وەکو ئەوان، بەڵام هەستەکە لەوان باشترە. ئینسان کە ئەچێتە خەستەخانە ئینجا هەست بە نیعمەتەکانی دەستی، چاوی، قاچی، ئەم هەموو نیعمەتەی خوا کە بەسەرەوەیەتی ئینجا هەستی پێ ئەکا. ئەگەر ئینسان لە گەڕەکێکا بێت کە زۆر بە ڕەفاهی بژین و ئەمیش نەبوو بێ، هەرچی دەرگاکانی غەیری قەناعەتە بەسەری ئەکرێتەوە، بۆ چونکە دائیمە چاوی ئەبینێ، چاویش کە بینی تەئسیر لە دڵەکە. بۆیە خۆشترین ژیان ژیانی ئەو کەسانەیە کە لەگەڵ فەقیرەکانا ئەژین. چەند لەگەڵ فەقیرا بژی ئەوەندە زیاتر دڵت ئارامتر ئەبێ. بۆیە یەکەمین مەرهەم بۆ ئەم نەخۆشیەی کە ئینسان حرصی هەبێ و هەڵپەکار بێت و تەماعی هەبێ لەوەی پارە و سەروەت و سامانی خەڵکە، ئەوەیە کە دەرگاکان لە خۆی دابخا، بەڕەکەی خۆی ببینێ و بەس، پەلاماری زیاتر نەدا. ئەفەرمێ ويرد نفسه إلى ما لا بد له منه فيقنع بأي طعام كان. نفسی خۆی بێنێتەوە بۆ لای خۆی هەر خواردنیاتە بەردەستی قەناعەتی پێ بکە. وقليل من الإدام شتێکی زۆر بەسیط لە پێخۆر، ئیدام بە معنای پێخۆر دێ، هەر شتێکی پێخۆری بەسیط هاتە بەردەستی قەناعەتی پێ هەبێ. وثوب واحد جلێکی تەنها جلێکی شێوێ قەناعەتی پێ بکە. ويوطن نفسه على ذلك ئەسڵەن نفسی خۆی لەسەر ئەمە ڕابێن زۆر طبیعی بێ، مەسەلەن نان نەبوو نان و ئەو یعنی شتەکان ئاسایی کاتەوە لای خۆی. وإن كان له عيال فيرد كل واحد إلى هذا القدر ئەگەر خاوەنی ماڵ و مناڵ بوو ئەبێ لەسەر ئەم قەناعەتە پەروەردەیان کە هەموویان لەسەر ئەم شێوازە بژیێنێ طبیعیان بکاتەوە. یعنی تۆ تەسەورەکەی جاری وا هەیە لە ماڵێکە خواردنێک نییە لە خواردنە مەسەن بەیانیە بەس نان و چا کەس پێ قبوڵ ناکرێ بۆچی ناچ ئەی ماسکۆ ئەی یعنی یەکسەر هاواری پێخۆرەکە. ئەگەر ئەم ماڵە هەر خۆیان بینە بینە نان و چایان بەیانیان خواردبێ ئەگەر ڕۆژە نان و چا هەبوو کەس گلەیەکە کەس گلەی ناک هەر ئەسڵەن وازە وەکو ڕۆژەکانی ترە. هەندێ ئێوارە مەسەلەن زۆر تەبیعی بە نان و ماسێکی بەسیط بخورێ دوای ئەگەر ڕۆژێک کتوپڕ نان و نانێکی بەسیط هەبوو نان و ماسێکی بەسیط کەس گلەی ناکات چونکە حاڵەتەکە تەبیعی بۆ تۆ لەناو ماڵەکە. نفسی ئەم کەسە قەناعەتی کردووە دەرگاکانی داخستووە. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە فەرمایشتێکە ئەفەرمێ ما عال من اقتصد قەت ئەو کەسە فەقیر ناکەوێ. عال عائل بە معنای فەقیر دێ یعنی ئەو کەسە فەقیر ناکەوێ ئەگەر اقتصاد بکە ئەگەر دەست بگرێتەوە. وفي حادث حديث آخر التدبير نصف العيش مرج هەر دەستگرتنەوە نییە تدبیرکردن تەکبیرکردن بزانی چۆن سەرفەکەی یاساکانی ژیان جوان بۆ خۆت تەرتیب بکەی. کەسی مسلمان کەسێکی شپرزە نییە یان لە مادە و سەرۆت و سامان و نەزانێت چی ئەکات و هەموو پەرت و بڵاو کاتەوە هەمووی بە یاسا تەنزیمەکە تەرتیبەک. بۆی ئەفەرمێ ئەم فەرمایشتە التدبیر نصف العیش نیوەی ژیان بریتیە لەو تەکبیرکردنەی خۆت کە ئەیکەی چۆن مەسەن ئەژیت چۆن حیاتت بەسەر ئەبەی. باشە پارە ئەمەنە لەم شتا سەرفەکەم ئەوەنە لەو شتا سەرفەکەم ئەوەنە. وی هەندێک جار باوک بۆی مناڵەکانی ڕابێنێ پێویستەکە لە مانگێکە لە مێشکی خۆیان دای ناوە 20 هەزار ئەدەم بەم مناڵە یەم تاقیەکەمەوە ئۆ ڕۆڵە من 15 هەزار تێمێ بەس ئەم 15 هەزار هی تەواوی مانگەکەتە بزانم چۆنی سەرفەکەی. بەڵام پێی بڵێ ئەبێ ئاگات لێبێ هەنێ ڕۆژ دەست پێوە بگری احتیمالە ڕۆژە حەسکەی زیاتر خەرجکەی بۆی پاشەکەوتێ هەبێ. بەم شێوازە سێرەکەی ئەم مناڵە فێر ئەبێ ڕایەت لە بری 15 دە سەرفەکە خۆی لە ئەسڵا بیستی سەرف کردووە. ئەمیش وتێتی من هەر پانزەت ئەدەمێ پێنجی وەکو احتیاط باوکە هەڵگرتووە مناڵەکەش وەکو احتیاط پێنج هەڵەگرێ ئەگەر باوکە زیاتر هەڵگرێ زیاتر هەڵەگرێ ئەویش. ئەم شێوازە لە پەروەردە زۆر گرنگە چونکە مناڵەکە تەدبیر فێری ئەوە ئەبێت کە چۆن ژیانی خۆی بگوزەرێنێ لە سەفەرێکا چۆن پارە سەرف بکا لە حەزەرێکا چۆن پارە سەرف بکا. ئەگەر زانی مناڵەکە مەسەلەن نازانێ دەست هەڵەیە ئینجا ئەبێ خۆی نیزامی بۆ دابنێ چونکە لەوەچێ مناڵەکە تەحەمولی نیزام نەکا نەزانێ چی بکا بۆیە باوکەکە خۆی یاسای بۆ دائەنێ. ئێمە هەندێک جار فەقێ وەرەگرین دیراسەیان ئەکەین متابعە ئەکەین هەیانە ئەگەر 100 هەزار لە گیرفانیا بێ زۆر ئاساییە چونکە لەو ڕێژەی خۆی تەجاوز ناکە. هەشیان ئەڵێن کاکە پارەکەی لێ بسەن هەموو ڕۆژێ 250 بنێ هەندێک جار ئەڵێن 250کەشی مەدەنێ بۆی فێر بێ خۆی ڕاگرێ هەتا ئەگاتە ئەو مستەوایی کە پارەکەی تەسلیم کرێتەوە بزانێت چی لێ ئەکە. هەمە هەموو لە بابی تەدابیرا جێگەی ئەبێتەوە. ئەبێ هەموو کەسێ تەدبیری هەبێ بۆ ژیانی خۆی تەکبیری هەبێ بە کوردی خۆمان ئەڵێن تەکبیری هەبێ وەس خۆی تەکبیر نییە تەدبیرە. لای خۆمان جاربار مەسەن دوو کەس یانەوە ئیشێ بکەن ئەڵێ ئەی تەکبیر خۆی تەکبیر نییە یعنی ئەی تەدبیر ئەی چۆن کارەکە جێبەجێکەین ئەڵێ کابرا وتبێ ئەی تەکبیر یەکی وتوی الله ئەکبەر خۆی تەکبیر ئەوانە الله ئەکبەرە تەدبیرە ئەوە وشەی تەدبیرە ئەو کەلیمەی من بە غەڵەت لە مصطلحە بەکارێنین. جا تەدبیر بریتە لەوەی کە چۆن ینی چۆن ئەها کارێ بکەین ئەم ئیشە ڕێکەوێ ئەم ئیشە بڕوە. ماسا بکەین مدرس قسەیەکی طبعا خۆی سیاسەت لە ئەسڵا وانای تەدبیریە. سیاسەت بە معنای تدبیر و شؤون الخلق تدبیرکردن و ڕێکخستنی کاروباری ژیانی خەڵک ئەم پێێتە سیاست. بۆی ئەفەرمێ لە فەرمایشتەکە ئەفەرمێ سیاسەت فەرزە حسنی ئیدارە. نەک فڕوفێڵی گەورەی بەدچارە. مامۆستا مودەڕیس دەفەرموێ سیاسەت بریتیە لە چی؟ حوسنی ئیدارە، ئیدارەیەکی جوان بەرێوە، ئەوە تەدبیرە نەک فرت و فێڵ و ئەوانە، نە جوان بەڕێوەبردن، کۆمەڵە یاسای جوان کە خەڵک ئیسراحەت کا، خۆت ئیسراحەت کەی، ئەو پێوتێ چی؟ پێوتێ سیاسەت. ئەفەرمێ فەرمایشتێک كان بنو إسرائيل يسوسهم الأنبياء، بنو إسرائيل يسوسهم کێ بەڕێوەی ئەبردن حسنی ئیدارەکە الأنبياء پێغەمبەران عليهم الصلاة والسلام. پێغەمبەرێ نە ئەمە پێغەمبەرێکی تر ئەهات، پێغەمبەرێ نە ئەمە دانەیەتر ئەهات، پێغەمبەرەکان سیاسەتی ئەوانیان ئەبرد بەڕێوە يسوسهم الأنبياء. بۆیە مەسەلەی تەدبیر زۆر گرنگە لە ژیانە، نصف العيش نیوەی ژیان بریتە لەو تەدبیرە، چۆن چ حساباتێکی کردووە چی کردووە. فەرمایشتێکی ترە فەرمێ ثلاث منجيات خشية الله تعالى في السر والعلانية، سێ شت ڕزگارت ئەکەن، یعنی منجین. ئەم فەرمایشتە زۆر گەورەیە، سێ شت ڕزگارت ئەکەن. یەکەمیان بریتە لە چی؟ لە خەشیەتی خوا و ترسان لە خوا، لە سر نهێنی کەس ئاگای لە تۆ نییە، عەلانیەت کاتی ئاشکرا. لە هەردوو حاڵەتەکە زۆر ترسان لە خوا و بیربوونی خوا لە هەردوو حاڵەتەکە، ئینسان خوای لە بیر بێ و شەرم لە رب العالمین کە. والقسط في الغنى والفقر، اقتصاد و دەستپێوەگرتن لە کاتی دەوڵەمەند لە کاتی فەقیری، هەردوو حاڵەتێک. سێهەم والعدل في الرضا والغضب، عەدالەت بەرپاکردن لە کاتی تووڕەیی لە کاتی ڕازیبوون لە خەڵک. نابێ ئینسان لە کاتی ڕەزامەندیە لە حەدی عەدالەت دەرچێ، لە کاتی تووڕەییشە نابێ. ها پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە فەرمایشتێکا فەرمی ڕۆحمان بە قوربانی بێ، أحبب أحبب حبيبك هونا ما عسى أن تبغضه يوما ما. ئەگەر کەسێکە خۆش ویست شتێکی تیا بێڵەرەوە، چونکە لەوە ئەچێ ڕۆژێ ڕقە لێ هەڵسێ. وابغض بغيضك يوما ما وابغض بغيضك هونا ما عسى أن تحبه يوما ما. ئەو کەسەش کە ڕقی لێیەتی شتێکی تیا بێڵەرەوە، چونکە ڕۆژێ لە ڕۆژان لەوە چێ بێتە خۆشەویستێکی گیانی بە گیانی بۆ تۆ. بۆیە العدل في الرضا والغضب، طبعا ئەم پیاوانە گەورانەی کە محبی عەدالەت بوون لە کاتی تووڕەی و لە کاتی قەت تەجاوزیان نەئەکرد لە عەدالەت. یعنی تۆ بیرکەنەوە ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، یعنی شمشێری لێ دراوە، خەنجەرێکی لێ دراوە، خوێن یەتە خوارەوە، ئاوی ئەدەنێ، ئاوەکە لە شوێنی برینەکانەوە دەرەچێ. ئەو زەمانە طبی ئەو زەمانە نیشانەیە بۆ ئەم کەسە ئەمرێ. ئەفەرمێ ئەم کەسە مەسەلەن لەو حاڵەتە چاوەکان بەرزەکاتەوە چی ئەڵێ؟ کورە ئاگاتان لێبێ ئەگەر من مردم یەک کەس منی کوشت، نەچن لە خۆتان دەستکەن بە خەڵک کوشتن یەک بە یەک. ئەگەر نەشمردم لە خۆتان نەیکوژن جارێ کابرا ئەبو لوئلوئە نەکوژن، لەوە ئەچێ چاک بمەوە حوکمی کوشتنی نەبێ. کە چاک بمەوە نەفسێکی نەکوشت بێ حوکمی کوشتنی نییە، نەکەن لە خۆتانەوە پەلامار بەن و بیکوژن و لەو کاتە ئەو زۆر هیلاکە، بەس بیری لای چییە؟ تثبیتی عدالە في الرضا والغضب لە هەردوو حاڵەتەکە. قەستی ئێمە لە بەشی دووهەمی فەرمایشتەکەیە. بەشی دووهەمی فەرمایشتەکە بریتیە لە القسط في الغنى والفقر، لە کاتی فەقیری لە کاتی دەستڕۆیشتوویی ئینسان جۆرێک لە دەستپێوەگرتنی هەبێ. کەوابوو یەکەم خاڵ بۆی هانی ئێمە بدە و وامان لێ بکە کەوا هەڵپەکار نەبین، بریتیە لەوەی چی؟ لە مەسەلەی ئیقتصادا هەوڵ بدەین لە مەعیشەتەمانە جۆرێک لە ئیقتصادمان کردبێ. خاڵی دووهەم الثاني إذا تيسر له في الحال ما يكفيه فلا يكون فلا يكون شديد الاضطراب لأجل المستقبل ويعنيه على ذلك قصر الأمل ويعينه على ذلك قصر الأمل. ئەفەرمێ إذا تيسر في الحال ما يكفي، ئەگەر ئێستە ئێستە لە ئێستەیە ئەوەندەی هەبوو پێ بژی، مێشکی خۆی مستقبل بە مستقبلەوە مەشغوڵ نەکە. ئەی باشە من لە ئایندا چی بکەم، چۆن بژیم، چۆن ئەم زیهنەی خۆی بۆ لەمەوە دوا لێگەڕێ، چونکە ئەمە قەسری ئەمەل زۆر هاوکاری ئینسانەکە. ئومێدی وا نەبێ وەڵا کاکە ئەی من ساڵێکی تر ئەی باشە چی بخۆم، تۆ ئێستا هەموو شتێکت هەیە، لێگەڕێ، خوا ئەزانێ سەدان دەور هەیە. زۆر کات ئینسانە گەورەکان کە ئەمری کوشتنیان دەرکراوە زۆر ئارام بوون، لەو کاتی ئەمری کوشتنیان دەرکراوە زۆر ئارام بوون. باشە تۆ ئەوە تەواو ئەبی کورە تا ئەچمە سەر ئەم پلەیە و تا مل بکەنەوە خوا ئەزانێ سەد دەور ئەگۆڕێ. فەرمووی جاری وا هەبوو کەسەکە ڕزگاری بوو. باشە کەسەکە ڕزگاری بووە هێشتا یعنی ئەوەندە بە ئەمەلەوە بە ڕۆحێکیەوە ژیانی بردووە سەرجا مەسائلی قەسری ئەمەل بینینی ئەم کاتەی ئێستەی خۆم بەسە. بڕوا ئەکەن ئینسان هەر ئەوەنە چۆن ناو خەیاڵاتی لەمەودوا ئیسراحەت ناکە دائیمە بیرەکاتەوە باشە ئەوە مەسەن تا گەنجە بیرەکاتەوە باشە من بەچی ژن بێنم خۆ ژنی هێنا اینجا بیرەکاتەوە باشە مناڵەکانم بەچی ژنیان بۆ بێنم باشە کە ئەوە بوو باشە ئەی ئەگەر نەخۆشێک مەسەلەن پیرە بێ باشە گەر نەخۆشە لەم مناڵانە ڕوویا چیە یان هەندێ ئێستا حاڵەتی نەفسی دروست بووە بەتایبەتی لای خۆمان ئای سەیرەکەم ئافرەتێک هیچی نییە مشکلەی نییە وەڵام مامۆستا ئەو دراوسێکمان کوڕێکی مردوو باشە گەر من کوڕێکم مرێ چی بکەم ئێ خۆ ڕۆڵە تۆ کوڕت نەمردوو ئەی چاوەڕێکە بابزانین ئەمرێ نامرێ باشە یعنی لە ئێستەوە تۆ هەرچی شتی خراپی ئایندەوە خۆ ئینسان ئیسراحەتی لێ بڕ وەڵام مامۆستا شەو خەوم لێ ناکەوێ بۆچی خەو لێ ناکەوێ ڕۆڵە چی بووە وەڵی مامۆستا مناڵێکی هەتیوم بینی و ئەترسم منیش هەتیو بکەوم ئێ بۆ ئەترسی هەتیو بکەوی ئێ مناڵێکی تریش بینە باوکی عومری درێژە بۆ جوانەکە نابینی بۆ بەس ئەمەیان بۆ ئینسان ئەگەر بێت و ڕای نەگرێ مەسائلی مستەقبەلی سەری ئێستەی خۆی نەکە ئەفەوتێ چونکە چاوی ئەبڕێ ئەڕوا ئەڕوا واليقين بأن رزقه لا بد أن يأتيه ئەبێ یەقینی هەبێ لەسەرەوەی کاکە خۆ خوا بێ ڕزقم ناکا واللهی چەنە پێویست بێ ئەوەندەت ئەدات حاجاتی خۆت هەندێک لە عولەما ئەفەرموون ئەفە ڕسق کۆکردنەوە نییە چونکە لەوەچێ تۆ کۆی کەیتەوە بۆ یەکێ تر ڕسق ئەوەیە کە ئینسان بەکاری ئێنێ بۆیە تۆ تەسەورە وابێ ئەمڕۆ شتت هەیە بەکاری بێنی بەیانی نیتە زۆر غەڵەت یەقین ئەبێ لە ناخی ئینسانە هەبێ کە ئەو ڕسقێک هەیەتی هەر بۆی دێ وليعلم أن الشيطان يعيده, يعيده الفقر یەکێک لە فێڵەکانی شەیطان ئەوەیە شەیتان ئەو ترسێنێ لەوەی کە لەمە دوا فەقیرەکەوی دائیمە ئەمە لە زهنی ئینسانە دروستەکە کە لە ئایندا تۆ فەقیرەکەوی هیچت نابێ دەی مەسائلی ئایندە کە تۆ هیچت نابێ و فەقیر ئەکەویت و ئەمانە خی گەورە وعدی ئەوەی داویتە کە ڕزقت بدە بە وەسوەسەی شەیتان چۆن وعدی خوا لە ئەچی ئەمرۆ ئینسان ئەبێ زۆر بە ئارامی جارێک باوکێک کێشەی هەبوو لەگەڵ کوڕەکەیە لەسەر مەسەی ژن هێنان تر وەلحاڵ کێشەکەیان گەورە و شەڕەکە قەوما بوو وتیان مامۆستا خێرتەکە تەداخولێکی تیا بکە ئێ سەرەکەم باوکاڵی کورە مامۆستا ئاخر ژنی چی کاکە خانووی نییە سیارەی نییە نازانم چی یەک دنیای وت هیچ قسەم نەکرد تا تەواو بوو تو ئەو خۆیە کە تۆ ژنێ هێنا چی هەبوو ئای تو ئەوم بۆ باس کە بەخوا دایکی لێوە هەڵیاوتی والله هیچی نەبوو ڕەش و ڕوت و هاتبەر بوو شوو پێکرد کە شووی پێ نەیەکرد باشە ئێ وتم خۆت ئاوا خوا بێ ماڵی کردی بێ ڕزقی کردی ئێستا تۆ بۆ ئەمە بۆ کوڕەکەت ئەهێنیتە پێش دە لێگەڕێ ئێش با وەکو تۆ لێگەڕێ با ئەویش کاکە خۆی تاقی کاتەوە یعنی ئەم خوا عەزیمە نایبینێ واللهی کە مناڵێک لە دایک ئەبێ ئەو ماڵە هەستەکان یەکسەر ڕزقێکیان زیادی کرد بەبێ ئێرادەی نازانن باش ئەو بۆ زیادی کرد یان بەرەکەتێک هەست پێ ئەکەن هەر پارە کەمەکەی پێشوە کەچی بەشیانەکە ئاخر مناڵ زیای کرد بە تعدادی ئێمە بێ ئەبێ بارێ بکەوێتە سەر ئەم ماڵە اینجا دەرنەچ مەسەر ماڵێک 30هزار واریداتێتی سێ کەس مناڵی چوارەمیشە بە هەر سی هزاریان هەیە کەچی بەشیان نەکە مامۆستا سعیدی نووسی جارێک عەرزم کردن مەسەلەی پشیلەکان کە ئەبنە میوانی ئەڵێ نانێکیان ئەدامێ نانەکەم ئەخوار خۆم هەر برسیم بوو کە نانەکەم ئەخوار لە شەو ڕۆژەکە هەر بە برسێتی ئەمامەوە ئەڵێ سێرەکەم پشیلەیەکیش بە کۆڵێ بێچووە تەک ئەڵێ من لە مەنفام لەو شاخە کەس کەسی لێ نێ وەڵا ئەویش هەبوو بە میوانم ئەخواشی بکە من هەر یەک کولێرەشم هەیە ئەڵێ بەزەیم بە بێچوەکانی هاتەوە کولێرەکەم کرد بە دوو لەتە وتم بۆی شیری تایە بۆ بەچەکانی لەتێکیم ئەدا بۆ لەتەکەی خۆم ئەڵێ سەیرم کرد لەتەکەی خۆم من تێری پێ خۆم لەشم ئەمێنێتەوە جاران خۆ تێرم پێ نەئەخوارد ئەڵێ تێگەیشتم من ئەمە بار نییە بەسەر منەوە منم بەهۆی ئەوە خوا ڕزقم ئەدا منم بەهۆیەوە بەرەکەتم دەستگیر ئەبێ وای ئینسان ئەبێ لە مەسائلی عیشە زۆر ئەگەی لەو فێڵێک شەیتان بێ شەیتان وەعدی یان ترسان وەعید ئەیترسێنێ بۆچی بۆ ئایندە ئەڵێ فەقیرەکەوی ڕەش و ڕووتەبی داماوەک ئەی بۆ بە عەکسەوە نەبێ هەمیشە هەموو ئینسانێک ئەمە لە زیهنیەتی باشە پیر بووم نەخۆش کەوتم وەکو فڵان کەس باشە چیم لێ ئەی نابێت تۆزێ پارەم هەبێ. دائیمە سبحان ئەی باشە بۆ ناڵێ وەکو فڵان کەس کە لەشی ساغە الحمدلله ئاوا بڕۆم پیریش بۆ لەشی ساغە بۆ دائیمە لایەنە سلبیەکە ها تەسیر لە ئینسانەکە بۆی ئەم خاڵە زۆر گرنگە بۆی چا حەڵپەی ئینسان کەم کاتەوە ئەویش ئەوەیە سەیری حاڵی خۆی کا بەم کەمەی ئێستەی ئیکتیفا کە ابن مسعود ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە پێغەمبەر گیانەوە صلی الله علیه وسلم ئەفەرمێ فەرمایشتێک إن روح القدس نفث في روعي أنه ليس في نفس تموت حتى تستكمل رزقها وأجلها. ملك الموت یا با بڵێم ڕۆح القدوس جبرائیل علیه السلام چرپانی بە ناخما کە هەر نەفسێک لە نەفسەکانی مرۆڤ نامرێ ئەبەد ئللا ئەبێ ڕزقی خۆی تەواو کردبێ لەسەر زەویە و ئەبێ ئەجەلی خۆی تەواو کردبێ ڕزقی تەواو بۆ بێ ئەجەلیشی تەواو بێ هەردووکیان. ئەی باشە ئەگەر ڕزقی مابێت ئەبەد ئەم کەسە نامرێ لەسەر زەوی هەتا ڕزقی مابێ کابوو ڕزق مسۆگەرە. فاتقوا الله وأجملوا في الطلب فەرمایشتەکە لە خوا بترسن خۆتان کۆکەنەوە باشە لە داواکردنا. ولا يحملنكم استبطاء الرزق أن تطلبوه بمعاصي الله عز وجل پەلەتان نەبێ ئەگەر ڕزقەکەتان تەمەڵ بوو استبطاء بەطیء هات هێواش هات نەچن پەلاماری حەرام بدەن ئەوە تاقیکردنەوەیە کەمێ خۆت بگرە دەروی خێری لێ ئەکرێتەوە. فإنه لا يدرك ما عند الله إلا بطاعة ئەوەی کە لەلای خوایە جل جلاله بەچی ئینسان بەرەکەتی تێ ئەکەوێ دەستگیری ئەبێ بە تاعەتەکانی خوا. زۆر کات بڕواکە وەرە فەقیرێکت یە بەسەرە محتاجی ئەوەی دەست بەری بۆ حەرام، حەرامەکەش زۆر ئاسانە بێ بچووکە بێت و یەتە بەردەست. خۆت بگرە خۆت بگرە خۆت بگرە کاتی ئەزانی بە حەڵاڵ بۆت پڕە بێت. وعدی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم هەرچ کەس وازی لە حەرامێک هێنا لە پێناوی خوا ئیلا خوا بە حەڵاڵ بۆی پڕەکات ئیلا بۆی پڕەکات. بڕوا بکەن یعنی ئەمە تەنها مەسائلی خواردن نییە خواردن واللهی جاری وا هەیە حتی مەسائلی جنس ئینسان خۆی پاراز لە حەرام ئیلا خوا بە حەڵاڵ بۆی تەعویض دەکات. هەندێک جار استبطاء الرزق ئەوش ڕزقێکە بەتی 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 هەرچی ئەەکەی نایەتە پێشەوە. سەبر گرە ئارام گرە خۆ تووشی حەرام مەکە ئللا خوا بۆ تەبدیلەکە عیوەزێکی زۆر گەورەت ئەداتەوە. مەسائلی زەواج باشە مەسائلی سوڵتە و مەنساب هەموو شتێک لەمانەکە یەتە ڕێت بەس پەلەت نەبێ مەعاسی خوای گەورە مەکە ئللا دەرگاکانی لێ ئەکرێت. بەخوا جاری وا هەیە ئەتەوێت تەعین بی مستحقی زۆر مافی خۆتە ناتکەن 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 لە ئەخیرە تۆ هەر خۆت ئەگری تووشی حەرام نابی تووشی واستە و بەرتیل نابی دەی لە ئەخیرە خوای گەورە دەروی خێری لێ ئەکات و نازانی بۆچی ئەمە بۆچی باشە بەڵام دوایی لە مستەقبەلا تێ ئەگەی زۆر باش. دۆستێکم هەبوو تەقاعد بوو ئەی مامۆستا کە تەعین بووین ئەی مانگێ لە دوای ڕەفیقەکەم تەعین بوو ئەی چونکە هەموو واستەیان کرد ئەوان کرد من نەمکرد ئەی زۆر هەوڵیانە کورە فڵان کەس بۆتە کورە وەرەوتم بەو خوایە من بەس لە خوامەوێ بوو بوو نەبوو کورە کرێکاری شتێکم هەر دەسەکەوێ ئەی سبحان الله دوایی کە هات تەقاعد بووین ئەی هەموو جارێکیش بیرمە کردو باشە من تاخیریش بووم خۆشم پاراست بەڵام هیچ عیوەزێکم نەبینی ئەی بەڵام ئەم بینی هەندێک جار مەسن دڵی خۆم خۆشە کرد ئەم کورە مهم خۆ من بە بەسەری بەرزۆ تایم بووم ئەوان چوون واستەیان کرد و خۆیان گوناهبار کرد و ئەی دڵم بەمە خۆشە کرد ئەی سبحان الله ئەوان کە تەقە من هاتە پێشەوە ئەی سبحان الله لەو بینە هەتا سەرەی من هات ئەی قەرارات گۆڕا ئەی ئەو مانگە و بەخێر و بەرەکەت بۆ من ئەی کە گۆڕانکاری بەسەرا هات ئەی نازم ئەوان لە سەد تا چەندیان لە پارەکەیان بۆ بوو بە با بڵێن تەقاعدی ئەی سێ بەرابەری ئەوانم بۆ بوو. ئەی ئەو مانگەی کە من زۆر غەمم خوارد خەفەتم خوارد خۆم پاراست لە حەرام خوا وای بۆ تەعویز کردمەوە تا مردن ئیسراحەت کەم لە پەنایە. بۆیە ئینسان نازانێت جاری وا هەیە ئە لەو حەرامە ئەگەڕێتەوە ئیلا خوا بەرەکەتێکی زۆر گەورە ئەخاتە ناو حەڵاڵەکەیەوە. وإن انسد عنه باب كان ينتظر الرزق منه فلا ينبغي أن يضطرب قلبه. ئەگەر دەرگایەکت لێ داخرا زانیت ئەم دەرگا ڕزقی تۆ لێرە معاشخۆری ئەلەم لەمە دەرگای ڕزقی تۆ یەت داخرا ئیتر ئینسان هەر نابێ سەیری ئەوە بکە اینجا دڵی تووشی ڕاڕایی بێ بەخوا دنیای لێ بێتەوە یەک ئەخ معاشەکەم ناو نابێ بێ زۆر لەسەر خۆ هێمن باشە. فلا ينبغي أن يضطرب قلبه فإن في الحديث أبى الله أن يرزق عبده المؤمن إلا من حيث لا يحتسب. دائما دڵی بەم فەرمایشتە بێ خۆش بێ خوا ئیبای کردووە ڕزق بە کەسێ بدا لە ڕێیەکەوە کە خۆی هەر چاوی بۆ ئەنواڕێ لە شوێنێکەوە ڕزقی ئەدا کە ئەم بیری لێ ناکات. ومن يتق الله باشە ئەو کەسەی کە تەقوای خوای گەورەی هەبێ دەرگاکانی لێ ئەگرێتەوە ويرزقه من حيث لا يحتسب لە شوێنێکەوە کە ئەم حیسابی بۆ نەکردووە ئەلێوە خوای گەورە ڕزقی پێ عەتا ئەکا و دەرگاکانی خێری لێ ئەکاتەوە. بۆیە وا تەسەور نەکە تەنها ئەم سوچە یا ئەم کەلەبەرە کەلەبەری ڕزقی ئەمە نەخێر ئەلێرەوە ئەبڕێ دەیان دەرگای تر هەیە. فەرمووی کاتی ئیمامی ئەحمەد ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە موچەکەیان بڕی زەمەنی ئیبتیلای فیتنەی خەلقی قورئان و ئەوانە ئەڵێ زۆر غەمبار بوون مناڵەکانی ئەڵێ یەکێک لە کوڕەکانی پێ وتی باوکە ئێمە سەرچاوەیەکمان هەبوو بۆ دارایی ژیانمە ئەویش بڕا فەرمووی سەرچاوەیەکمان لە دنیا هەبوو ڕۆڵە لەولا زۆرمان هەیە خەمە نەبی ئەڵێ سبحان الله چەند درەمێکی وەرەگرت ئەڵێ تەقەی دەرگا هاو کەسێک دەموچاوی پێچاوە وتی ئەی ئیمام ئەمە بگرە ئەڵێ هەموو مانگی ئەم کەسە هات ئەی ئیمام ئەمە بگرە نەیئەزانی کێیە چ کارەیە کابرا خۆی کەشف نەئەکرد ئەڵێ کە ئەیکردەوە سێرە کرد بە ئەندازی ڕاتبەکەی خۆی چەندێکە ئەوەن لە لایەکی ترەوە بە دەموچاوێکی مەجهولەوە یەت بۆیە ئینسان وا تەسەور نەکە دەرگایەکی لێ گیرا ئەچی کاسبی ئەکەی ئەم دەرگای سەیرەکەی نییە توش ئیستراب زەرر ئەکەی توش ئیستراب نەبی زۆر طبیعی لە گەنجە هەندێک جار حاڵەتێک دروستە بێ برایانی خۆم ئەبێ گەنج زۆر بە وریایی تەعاملی لەگەڵاکە سێرەکەی زەمەنێک لە عمرت دەسەبێ بۆ هەرچی ناوێ بەدەستەوە باشە باشە بۆم بۆچی ئەوهام سەیرەکەی پەنجەرەکان داخرا دەرگاکانت لێ داخرا خوا ئیشێکی پێتە ئەتبا بۆ شوێنێ تۆ نایدۆزیتەوە بڕۆ نەترسی. دۆستێکم هەبوو پێکەوە مدەتێک لە سلێمانی شیرمان ئەفرۆشت هەموو جارێ ئەو ئەو مامۆستا دەسم بۆ هەرچی ئیشە برد ڕێک ئاوەکو سەدێکی گەورە تەپ زەرێکی باشمە کرا هاتمە دواوە ئەو ئەم شاگردیم ئەکرد ئەچوم بۆ ئەم دوکان ئەوە ئەوە هیچ ئەی تەسی سبحان اللە ئەی ئەم مێزە بچووکەم لێرە داناوە ئێستا تێ ئەگەم ئە ئەمە لە هەر هەمویان زیاتر پیا ئەکە ئەی خوا ئەویست بمهێنێ بۆ ئێرە بە زۆر ئەی زۆر کاتیش ئەها بە مێشکمە باشە من بۆ وەکو ئەو خەڵکە ئەلێ مێزە دانەنێم ئەی عەقڵم ئەوەی نەئەکرد کورە مێزی چی دابنێم ئاخر کورە خۆ ئەو خۆیان ڕیزێکن ئاخر منیش بچم لە پای مێزە دانم چۆن نەبێ ئەی تا ڕۆژێ یەکێک لەو ڕەفیقانە وتی باشە تۆ بۆ نایەی تۆش لە پەنای ئێمە بوەسی کورە خوا هەر ڕسێ ئەنێرێ ئەی سبحان اللە یا دەسم پێکرد سێرەکەم خوا هەر خۆی ئەیە بمهێنێ بۆ ئێرە بۆیە هەرچی دەرگایە ئەی ئەچوومە شوێنی وەها ئەی زۆر ڕاقی بوو 700 دینار ئەو کاتە زۆر زۆر بوو ئەی ئەیان و شاگردی لێرە بە 700 دینارە ئەی کە ئەچووم ئەی دەسم ئەکرد بە ئیشەکە ئەی وەڵاهی ئەوەندە بە ئیخلاسەوە ئەم کرد ئەویش ئیللا شتێکم لێ ئەقەوما کە دەرم کەن بای ئەوە بێ کە بڵێن بە کەڵکی ئێرە نایە بڕۆ ئەویا جارێ لە مەتعەمە قاپم ئەشکان ئەو جارێ کور ئەو شتی وام لێ بەسەر هاتوو مەپرس ئەی دوایی سەیرەکەم خوا ئەوێ ئەو دەرگانە بگرێ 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 لە ئەخیرا لەم دەرگایەوە ڕسقەکەی منی داناوە وەرە لێرە ئەسپی خۆ تاودای عەبد بۆیە قەت ئینسان نەترسێ لەوەی دەرگاکانی لێ دەئەخرێ بۆ شوێنێ ترت ئەبا بۆ جێگەیەکی ترت ئەبا زۆر بە ئارامی هەنگاو بنێ ئەو قاچانەی کە هەڵی ئەگری زۆر هێواش داینێ وا تەسەور مەکە وابزانی بەرەو هەڵخزان ئەڕۆی هەمیشە ئینسان حفزێکی ئیلاهی تایبەتی لەگەڵایە بەرەو سەرکەوتن ئەڕۆ ئەمە دوو دانە سێهەم أن يعرف ما في القناعة من عز الاستغناء ئەبێ ئینسان ئەم مەعلوماتە لە سنگی خۆیا دابنێ واللە لە کوێ قەناعەتت هەبوو زۆر عەزیزە بی نەفست زۆر بەرزە بی دەوڵەمەند ئەبێ دڵت وما في الطمع والحرص من الذل و لە کوێ زانی تەماعت هەیە زۆر هەڵپەکاری دڵنیا بە زەلیلە بی لە کوێ قەناعەتت هەبوو سەرێ بەرزە قەناعەتت نەبوو زەلیلە بی ئەمە یاسا بێ لە زیهنی ئێمە ئینجا ئێمە ئەتوانین کە حرز لە کۆڵ خۆمان بکەینەوە بەشێک لە حرز ڕاستە سەبر مەرهەمێکی زۆر باشە بەڵام علم ئەم زانستە لە ناخی ئینسانا بچەسپێ لە قەناعەتا سەری بەرز لە تەماع و هەڵپەکاریا سەر نزم ئەبێتەوە زەلیل ئەبێ ئینسان وليس في القناعة إلا الصبر عن المشتبهات والفضول. ئینسان لە قەناعەتە تەنها ئەوەندەیە کە سەبر و ئارام ئەگرێ هەر شتێک مشتبه و گوناهباری و شوبهەیەکی تیابێ قەناعەتەکە نایەوێت هەر شتێک زانی کە زیادە ڕەوی تایە ئەم نایەوێ ئەوەستێ مع ما يحصل له من ثواب الآخرة لەگەڵ ئەوەشا ثوابی ئاخرەت دەستگیری ئینسان ئەبێ ومن لم یؤثر عز نفسه عن شهوته فهو رکیک العقل ناقص الایمان ئەم قسەی غەزالی ئەکەینە خاتیمەی دەرسەکە زۆر گەورەیە ئەفەرمێ هەر کەسێ واللهی عزەتی نفسی بەسەر شەهوەتەکانیا زاڵ نەکە هەموو شەهوەتەکان شەهوەتی خەیاڵ و تەماعی ئایندە شەهوەتی هەموو هی هەموو خەڵکی بۆ خۆم باشە زمینێکی کوردەواری هەیە ئەوەی خۆم ئەخۆم و بەشەکەی تۆش بۆ خۆم باشە ئەم ئەم نەزەریەیە ئیلا ئەبێ لێگەڕێ چونکە ئەمە شەهواتە ڕێک زەلیلی ئەکا لەبەردەم شەهوات ئەبێ ئیلا عیزەتی نەفسی خۆی کەسایەتی خۆی زۆر پێ بەرز بێ لەو شەهواتانەی کەوا یەنە ڕێگەی ئەی ئەگەر کەسێک هات و گوێ بۆ عیزەتی نەفسی خۆی نەدا شوێن ئەو شەهواتانە کەوت ئەم کەسە عەقڵی خەلەلێکی تیایە رکیک العقل ناقص الایمان لایە ئیمانی لاوازە لایە عەقڵی خەلەلێکی تیایە ئەگەر ئیمانیشی لاواز بێ عەقڵێکی کارای هەبێ قەت کارێک ناکا کە زەلیل بێ ئەی تۆ تەسەور کە ئێستا ئەگەر ئێمە سفرەیەک دانرابێ هێشتا پێمان نەوترابێ دەست پێ بکەن ئەگەر کەسی هەر بە هەڵپەکاری دەست پێ بکە لە پێش چاوی ئێمە ناشرین نابێ لە پێش چاوی خاوەن ماڵ ناشرین نابێ لەوە ئەچێ کەسێک بڵێ بەخوا نەفسیەتی نزمە کەسێک بڵێ کورە ئیمانی کزە کەسێکی تر ئەڵێ خەلەلی عەقڵی هەیە چونکە ئەم کەسە نابێتە کەسایەتی بەم شێواز پەلاماردانە لە قەناعەتە ئەبیتە کەسایەتی لە غەیری قەناعەتە بەخوا ئینسان کەسایەتی لە دەست ئەدا بۆیە ئینسان حتی ئەگەر ئیمانیشی لاواز بێ ئەبێ کەسایەتی و شخصەتی خۆی زۆر پاراست بێ عزەتی کەسایەتی خۆی کەم نەکات ئینسانی موسڵمان خاوەنی عیزەتێکی زۆر گەورەیە لە خواردن و خواردنەوە، لە مەسائیلی شەهەواتە، لە مەسائیلی پارە و سەروەت و سامانە، هەڵپەکار نییە بۆ پارە، هەڵپەکار نییە بۆ دنیا، ئەزانێ هەموو شتێ تەقسیماتە، زۆر بە ئارامی هەنگاوەکانی ئەنێ. ئەم سیفەتەی خەڵکی ئیماندار کە هەیانە نیشانەی چیە؟ قووەتی ئیمان و هێزی عەقڵ. چونکە هێزی عەقڵ وا ئەکا عیزەتی نەفسی ئینسان بپارێزێ. بۆ خوا ئینسان هەرچی مناڵیەتی لە دەستی بدا، هەرچی پارە و سەروەت و سامانێتی لە دەستی بدا، سحەتی خۆی لە دەست بدا، زۆر ئاساییە لەوەی کە عیزەتی نەفسی لە دەست بدا. تەسەورەکەن عیزەتی نەفس بۆ ئینسان زۆر گەورەیە. جارێک دۆستێکم هەموو جارێک خێزانە خێزانی لاسار بوو، هەموو جارێ عاجزی ئەکرد، زۆر عاجزی ئەکرد. ڕۆژ من هەر بە سوعبەتەوە بۆ بڕێکی لێ نایی کورە بە عەقڵ بێ ئەوان. وەڵاهی هەموو جارێ وام لێ لێی بدەم زۆر پەسم ئەکات بەڵام کە ئەمەوێ لێی بدەم بیرەکەمەوە لە مستەوای منا نییە پێم شەرمە لەو کەسە بدەم ئاخر لە مستەوای منا نییە چی بکەم ئەو یەکسەر ئەو سیفەتە ئەم گرێتەوە ئاخر ئەمە سیفەتێکی زۆر گەورەیە بالضبط پیاوێکی گەورە مناڵێکی بچووک باتە بەر شەق و بۆکس ئەکرێ ناکرێ باشە لە عیزەتی ئەم کەسە ناوەشێتەوە لە کەسایەتی ئەم ناوەشێتەوە لەگەڵ ئافرەتەکەشا بە هەمان شێواز ئەی ئەوە ڕێگەم نادا وام لێ ئەکا ئەوەستمەوە وام زانی پیاوێکی زۆر حەلیمە قەت غەڵەتی ئەوە ناکە بەسەرەوە بۆ سوعبەت چونکە خەفایەی ئەم کەسە ئەوەندە پاکە باش لەو ئاستە بەرزە نایە بێتە خوارەوە نایە نایەتە بۆ ئەو ئاستانەی خوارەوە بۆی تەبیعەتی ئینسان زۆر تەبیعی یعنی ئینسان لە هەموو حاڵەتەکانە ئەبێ ئەم ئاستە بەرزەی خۆی ڕاگرێ وەڵاهی جاری وایە ئینسان تەما ئەکاتە شتی وە عەقڵ نایبڕ باشە یای تەسەور کە کەسێک جاری وا هەیە باخێکی جوانی هەیە ئەمیش تەما ئەکاتە باخەکەی باشە بەمەی خۆی ڕازی نیە ئەوێ کۆتایی دەرسەکەم بە چیرۆکی کورد کە لە گۆڤاری بڕیارە خوێندومەتەوە بۆتان باسەکەم ئەفەرمێ پیاوێک وەفاتەکە باخێکی زۆر جوانی ئەبێ بەجێ ئەهێڵێ بۆ مناڵەکانی مناڵەکانیش بەجێ ئەڵن بۆ یەکێک لە کوڕەکان خەڵکی ئەم لادێش کار و کاسپیان لەسەر دۆزینەوەی مرواریە لە کەناری دەریان خەریکی دۆزینەوەی مرواری ئەمیشاوە سەیرەکاڵێ دەوەرە خەڵک باوکی ئەمرێ مرواریەوە بەجێڵێ باوکم باخێکی بۆم بەجێشت ئاخر من باخچی لێ بکەم دوای مدەتە سەیرەکە ئەم باخە ئێ تەبعەن باخ ئەگەر خزمەتی نەکەی ئەبێتە کاولە. وای لێ ئینسان ناچێتە ناوێرە بچێتە ناوی پاک و تەمیزەکەی نامێنێ دڕک و داڵ ئەیگرێ باشە گژ و گواتیا بەرزە بێتەوە ناشیرین ئەبێ ئەبێتە دیمەنێکی ناشیرین ناو لادێک ئەویش ئاوە جاروبار ئەوەستێ و لەناو باخەکە و سەیرەکە و بێ تاقەت و بێزاری ناو ئەم باخەیە و هەنە جار ئەڕوا لە بری ئەوەی خزمەتی کا شەق لە دار و بەرد هەڵەیە لەناو باخەکە بێتاقەت. باشە من باوکم ئەمەی بۆ بەجێهێشت ئەخر ئەمە بۆ بە نەگبەتی بووم نە ئەمەی ئەم پێ بکرێ نەوەی مروارێکش پێ بدۆزرێت. ئەڵێ پیاوێک لەوە یەت پێ ئەڵێ ئەڵێ ئەم باخە نافرۆشی. ئەڵێ بەرە وەڵا ئەیفرۆشم خوار خواخوامە لە کۆڵم کە. باوکم ڕۆژ ئەمەی بەجێهێشت و برا خوشکەمە ڕۆژ بەسەر منیانا بەجێهێشت و خۆ منیش تاقەتم نییە و کورە ئیشیشم پێ ناکرد. ئەڕۆم ئیشەکەم خەڵک ئەڵێن دەوەرە باخێکی هەیە ئیشەک ئیش ناکەم ئاخر باخ چی لێ بکەم. ئەڵێ ئەویش ئەڵێ دە باش باخەکەی لێکرا بە چەند مروارێکی کەم و ئەویش وەکو عالەم ئیسراحەتەکە ئەچێ مرواری ئەدۆزێتەوە مانگی مروارێکی بۆ ئەدۆزرێت. ئەڵێ مانگی مرواریەکی بۆ ئەدۆزێتەوە زۆر مورتاحە بە مرواریە ئا سەیری ئەکا مرواریەکم دۆزیەوە. ئەڵێ دوای فەترێ سەیرەکە ئەم کابرای کە باخەکەی کڕیوە باخەکەی ڕازاندەوە خزمەتی کرد کەپرێکی جوانی تیا کرد هەموو ئەوانەی لە مرواری دۆزینەوە ئەهاتنەوە ئیلا هەبووە لای ئەو لایان بدایە چایەکیان ئەخواردەوە قومێ دۆیان ئەخواردەوە ئیسراحەتێکیان ئەکرد هەندێک پارەشیان ئەدا بەم ئەم بە ئاسانی سەرچاوەیەکی دارایی دەستکەوت ئەڵێ ڕۆژێ لە ناو باخەکە خزمەتی ئەکرد ئەگەڕا ئەگەڕا لەپڕ سەیری کرد ئەم کانیە شتێکی تیایە کە هەڵیداوە سەیری کرد هەموو مرواریەکان لەم باخەوە ئەچێتە ناو دەریا بەردەمی گرتن یەک مرواری لە دەرەوە نەما ئینجا ئەم مرواری ئەفرۆشت بە خەڵک ئەڵێ کابرای باخەکەی فرۆشتبوو هەموو جارە سەیری باخەکەی ئەکرد مەڕاقێکی زۆر گەورەی ئەخوارد ئاسوودەیی لە لای ئینسان لە دڵی خۆیەتی بەخۆی ئەسێ مامە خاوەنی باخەکەین ئەم دڵەیە هەمیشە ناین ئەمە خزمەت کەین بەشەکەی خۆمان قەناعەت پێ بکەین کاری تیا بکەین نازانین سەرچاوەی خێر لێرەیە تەما ئەکەینە شتەکانی خەڵک بەدەستی خەڵکەوە لە دوورەوە کە ئەمەمان لەدەستدا ڕۆشتین زۆر شتمان لەدەستدا ئینسان خۆشببختەکەی لە ماڵی خۆیەتی ئارامیەکەی لە دڵی خۆیەتی بە سێرکردنی شتی خەڵک هیچ بە تۆ دەستگیر نابێ غەم و خەفەت نەبێ. باخچەکەت ئەوەنەی تر کاولە بێ. ئەم باخچە پێویستی بە تەسکیە هەیە، بە پاککردنەوە هەیە، بە جوانکاری هەیە. لەوە ئەچێ ڕۆژێ لە ڕۆژان تۆ بیتە خاوەنی هەرچی مرواری خەڵک. بۆیە ئینسان سەیری مرواریەکانی دەستی خەڵک نەکا. سەیری سەرچاوەی خۆشبەختی خۆی بکا کە دڵیەتی. خزمەتی دڵی بکا. ئومێدەکەم هەموومان پێکەوە. ئەم مەرهەمانەی کە غەزالی باسیان ئەکات، ئەم دەرمانانەی کە ئەیانگرێتەوە، ببێتە دەرمانێک بمانپارێزێت لە هەڵپەکاری، بمانپارێزێت لە تەماع، ماڵ و سەروەت و سامانی خەڵکە، چونکە ئەم دوو نەخۆشیە تەنها بەمەوە ناوەستێ بەخوا. بەخوا ئینسان لە مەسەلەی تەماع و لە مەسەلەی با بڵێن چاوە لە چاوبڕینە شتی خەڵک ئەگەر نەوەستێ تووشی حەسادەتە بێ، تووشی غەیبەتە بێ. گوناهکاری زۆر ڕووی تێ ئەکا غەم و مەراق و خەفەت ئەنواع شت سەری تێ ئەکا بەڵام تەنها شتەکانی خۆی بینی زۆر مورتاح و ئاسوودە ئەبێ ئەگەر قەناعەت خوای گەورە پێ عەتا کردی ئەگەر هیچ هیچ پێ عەتا نەکا بەست بەس قەناعەتە پێ عەتا بکە ئەگەر قەناعەتیشت نەبوو هەرچی شتی دنیا هەت بێ هەر فەقیر و داماو و لەتی ئومێدمە و داوامە لە زاتی پاکی پەروەردگار یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بەناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت یاڕەبی خوایە قەناعەت لە دڵمانا دروست کە یاڕەبی خوایە گیان بمانگێڕە لەو عەبدانەی بە قەناعەتەوە ئەژین یا اکرم الاکرمین خوایە گیان بەزەی بەسەر ئەم مەجلیسەمانا ببارێنە ذکر و ئەورادەکانمان لێ قبوڵ کە دەرسەکانمان لێ قبوڵ کە تاعەتەکانمان لێ وەرگرە یا رب العالمین یاڕەبی خوایە گیان چاومان تێر کە بە حەڵاڵ یا اکرم الاکرمین ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین. یاڕەبی خوایە سەرشۆڕی بەردەم حەراممان مەکە سەرشۆڕ و زەلیلی دەستی خەڵکمان مەکە موحتاجی کەسی نامەردمان مەکە یا رب العالمین زەلیلی سەر جێگەمان مەکە یا اکرم الاکرمین خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بمانگێڕە لەو عەبدانەی هەمیشە بە گەشبینی ئەژین یا اکرم الاکرمین یاڕەبی خوایە ڕەشبینیەکان لە ناخی ئێمە دوور خەرەوە یا اکرم الاکرمین ئارامی بخەرە دڵمانەوە ئارامی بخەرە ماڵمانەوە. ئارامی بخەرە وڵاتمانەوە، ئارامی بخەرە گۆڕمانەوە، پەروەردگارا ئارامی خۆت بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین، خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی خۆشەویست و هاوەڵانمان ببورە. خوایە بۆ خاتری گەورەی خۆت پەروەردگارا داوات لێ ئەکەین بە ڕەحم و بەزەی و میهرەبانی خۆت لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە یا ڕەبی خوایە گیان عاقیبەتمان خێر کە خوایە عاقیبەتمان خێر کە لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیای دەرمان مەکە بە شایەت و مانەوە نەبێ یا رب العالمین یا ربی خوایە هەر کەسمان گرفتێکی هەیە بۆ چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە ئەومان بێکار و کەسابەتە خوایە گیان کار و کاسبی حەڵاڵی بە قسمەت کە یا اکرم الاکرمین ئەومان کەم ڕزقە ڕزقی زیاد کە یا رب العالمین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یا ربی خوایە گیان تاک تاک ناومان لە خزمەتیا بهێنە پەروەردگارا تاک تاک ناومان لە خزمەتیا بێنە خوایە گیان دڵمان پڕ کە لە مەحەبەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە شوێن کەوتەی ئەو قبوڵمان کە خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە ئیسمی عەزەمت یا اکرم الاکرمین یا حی یا قیوم خوایە گیان چۆن مەنزەر و دیوی دەرەوەت وەکو ئەسحاب لێ کردووین یا رب العالمین وەکو ئەوان جوانیت پێ عەتا کردووین لەشی ساغت پێ عەتا کردووین یا ربی خوایە ناخمان وەکو ناخی ئەسحاب لێ بکە یا اکرم الاکرمین خراپەکاری لە دڵمانا لە ناخمانا مەهێڵە بمان خەرە سەر خەیر یا رب العالمین خوایە بەزەیی و میهرەبانی خۆت بەسەرمانا ببارێنە تو گەورەی خۆت بەزەیی و میهرەبانی خۆت بەسەرمانا ببارێنە. یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بمانگێڕە لەو عەبدە ساڵحانەی کە لەسەر زەوی تۆیا هەڵئەسوڕێن و دێن و ئەڕۆن خوایە ئەو عەبدانەی کەوا سەر زەویت پێ ڕاگرتوون خوایە بمانگێڕە لەو عەبدە موسڵیحانەی کە ئەتوانن خزمەتکاری دینەکەی تۆ بکەن یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان هەموو کەلیمەیەک کە لێرە ئەیڵێین پەروەردگارا پەخشی کە لە ئاسمانەکان و زەوی پەروەردگارا قبوڵی کە یا اکرم الاکرمین لە دڵەکانا جێگیری بکە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت، بە ڕەحمی خۆت، بە کەڕەمی خۆت، بە بەزەیی خۆت، خوایە ڕەحم بەم ئوممەتەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بکە، لەم میحنەت و ناڕەحەتیە دەرمان کە یا رب العالمین. خوایە کافران بە هەموو شێوازێک پیلان دائەنێن بۆ لەناوبردنی ئێمە، خوایە گیان پیلانەکان بخەرە گەردنی خۆیان یا اکرم الاکرمین، دووریان خەرەوە لە وڵاتی ئێمە، فیتنە و فەسادیان دوور خەرەوە لە وڵاتی ئێمە یا رب العالمین. خوایە. ئاراممان کە یا اکرم الاکرمین خوایە ئاراممان کە یا اکرم الاکرمین خوایە ئاراممان کە یا رب العالمین خوایە گیان ئەم دوعایانەمان قبوڵ کە چۆن لەم ڕۆژە ئاوا لەبەر خاتری تۆ کۆبووینەوە خوایە ئاوا لە بەهەشتا لە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کۆمان کەرەوە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوای گیان لێمان قبوڵ کە ان شاء الله و موفق بن یا رب.